إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، باشترین کەلام کەلامی خوای پەروەردگارە کە لە قورئانی پیرۆزە ئەی فەرمێ و باشترین ڕێباز ڕێبازی محەممەدی موختارە صلی الله علیه وسلم و خراپترین ڕێگا و ڕێچکان هەر ڕێگا و ڕێبازێکە کە پێچەوانەی ڕێبازی خوا و پێغەمبەرەکەی بێ صلی الله علیه وسلم. هەر پێچەوانە بوونێک یان لادانێک لە ڕێبازی خوا و پێغەمبەری خوا نەگبەتی و بەدبەختییە بۆ خاوەنەکانی لە ڕۆژی قیامەت و سەریان لە ئاگری جەهەنمەوە دەرەکا، خوا پەنامان بدا، وە لە ژیانی دونیایشا بەڕاستی ژیانیان لێ تێکەدا. میوانەکانی ماڵی خوا، خوشک و برا بەڕێزەکانم، بەردەوامین لەسەر باسکردنی یاسا قورئانیەکان، ئەو یاسایانەی کە خوای پەروەردگار ناردوێتی مرۆڤایەتی جێبەجێی بکەن تا بەختەوەر بن، وە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یار و ئەسحابەکانی خۆی لەسەر پەروەردە کردووە، بۆیە بوون بە خیر امە اخرجت للناس. ئەمڕۆ باسی یاسایەکی تر ئەکەین کە لە ژمارەیە یاسای نۆیەمە کە خوای تەعالا ئەفەرمێ ولیس الذکر کالانثی ولیس الذکر کالانثی هەرگیز نێران وەکو مێیەکان نین، هەرگیز پیاوان وەکو ئافرەتان نین. ئەم ئایەتە خۆشەویستەکانم یا ئەم بڕگەیە، ئەم یاسایە لەناو ئایەتێکە هاتووە لە سورەتی ئالی عیمران کە خوای تەعالا ئەفەرمێ اذ قالت امرأة عمران رب إنی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم ئایەتی 35. فلما وضعتها قالت رب إنی وضعتها أنثی واللە أعلم بما وضعت وليس الذکر کالأنثی وليس الذکر کالأنثی وإنی سمیتها مریم وإنی أعیذها بک وذریتها من الشیطان الرجیم. ژنەکەی عیمران کە عایلەیەک و خانەوادەیەکی زۆر زۆر ساڵحن، بڕیار ئەدا کە ئەو حەملەی کە لە سکیایەتی دووگیانە، بڕیار ئەدا ئەو حەملەی لە سکیایەتی نەزری بکا لەبەر خوا کە ببێ بە خادمی بەیت المەقدس، بیکات بە خادمی ماڵی خوا، خزمەتکاری ماڵی خوا. ئەم نەزرە لە بەینی خۆی و خوایە قەرار ئەدا، بەڵام کاتێک مناڵەکەی ئەبێ ئەبینیە مناڵەکەی کچە، کاتێک مناڵەکە ئەبێ ئەبینێ مناڵەکە کچە. فلما وضعتها قالت رب إنی وضعتها أنثی، زۆر غەمبارە بێ ئەفەرمێ پەروەردگار من مناڵەکەم کچ دەرچوو، مناڵەکەم کچ دەرچوو و خۆشت ئەزانی کوڕان وەکو کچان نین. خۆشت ئەزانی کوڕان وەکو کچان نین، وانی سمیتها مریم، وە من ناوم نا مەریەم، وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم، وە بڕیار ئەدەم ناوی بنەم مەریەم وە پەنای ئەو مناڵە ئەدەم وە زوڕیەتی ئەو مناڵەش لەوەی کەوا شەیتان بتوانێ مناڵە مەریەم یانی ئەو مناڵە کە ئەبێ وە نەوەکەشی گومڕا بکا. جا زانایانمان ئەفەرمن شەیتان نە توانی دەست لە مەریەم بدا و نە لە زوڕیەتەکەشی کە لەوە دوا بە موعجیزەیەکی زۆر گەورە عیسای ئەبێ، عیسای پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر بێ. بۆیە سوننەتە ئینسان کاتێک لە سەرجێییا نزیکی هاوسەرەکەی ئەبێتەوە. داوا بکا بڵێ اللهم جنبنا وجنب الشیطان ما رزقتنا هەر کەسێ ئەم دوعایە بکا بڵێ خوایە پەنات پێ ئەگرین لەوەی کەوا شەیتان نزیکی مناڵەکەمان ببێتەوە. دوای بسم اللە کردن ئەم دوعایە بخوێنێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی شەیتان ناتوانێت نزیکیان ببێتەوە وەکو چۆن نەیتوانی نزیکی مەریەم و مناڵەکە و زوڕیەتەکەی ببێتەوە کە عیسا بوو علیە السلام. دیارە ئەم ئافرەتە مەریەم هەر ئەکاتە خزمەتکاری بەیت المەقدس بەڵام ئەم برگەیە ئەڵێت و لەوە دوا بێ بە یاسایەکی گشتی بۆ ئێمەش، وليس الذکر کالانثی، هەرگیز کوڕان وەکو کچان نین. باشە خۆ ئەمە مەریەم بووە وانیە مەریەم کچە ئەبوایە دایکی مەریەم یا ئایەتەکە ئەبوایە بەو شێوە بوایە وليس الانثی کالذکر وليس الانثی کالذکر ئەبوایە بیوتایە من کە مەریەمم بۆم بە تەئکید کچ وەکو کوڕ نییە بتوانێ خزمەتکاری ماڵی خوا بکا خزمەتی ماڵی خوا بکا بوایە وای بوتایە بەڵام خوای تەعالا فەرمووی وليس الذکر کالانثی هەرگیز نێرەکان وەکو مێنەکان نین بۆ ئەو ئیشە بۆ ئەو کارە علەما ئەفەرمن ئەوە هۆکارەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە خوای تەعالا ئەیەوێ پێمان پیشان بدا ڕاستە لەم ئیشە ئافرەتان وەکو پیاوان نین بەس خوای تعالی ئەیەوێ ئەوەمان پێ پیشان دا کە خوای تعالی نێری بۆ ئیشی نێران خەڵق کردووە و مێشی بۆ ئیشی مێیان خەڵق کردووە خەڵقی ژن و پیاو خەڵقی کچ و کوڕ ڕاستە هەردووکیان مرۆڤن هەردووکیان مرۆڤن و لە یەک شوێنە خوای تعالی خەڵقی کردوون بەڵام هەر یەکێ بۆ ئیشێکی تایبەتی، هەر یەکێ بە شێوازێ خوای تەعالا خەڵقی کردووە لە بواری جەستەییە و لە بواری دەروونیشە، لە بواری عاتیفە و سۆزە. ئەو شتانەی کە خوای تەعالا ئافرەتی بۆ خەڵق کردووە شتێلێکە بە پیاو ناکرێ. لەوانەیە پیاوێک یان دوو پیاو لە ناو ملیۆنێک کەسا بتوانێ ئەو ئیشانە بکا، بەڵام وەکو گشتی ئێمە یاسای قورئان یاسای پەروەردگار عامە و گشتیە وەکو گشتی کارەکانی ئافرەت بە پیاوان ناکرێ یانی پیاو ئێستا بۆ نمونە مناڵێک کاتێک دەسەکا بە گریان لەوانەیە بەدە پیاو نەتوانین کڕی کەینەوە هەر ناتوانین کڕی کەینەوە من خۆم ئەگەر مناڵەکەم دەسکا بە گریان بڕێ هەوڵی وەلا ئەدەم بەڵام لەوە دایکوتمە زەویە وازی لێنم و دەرەچم ماڵ هیچم پێ ناکرێ بەڵام دایکی زۆر بە ئاسانی ژیری ئەکاتەوە هەر زۆر بە ئاسانی ئەوە ئیشی ئەوە لە هەمان کاتا کارانی پیاوان هەندێک کاری پیاو هەیە بۆ نمونە بلۆک بارکردن دەی فەرموو بڕۆ ئافرەت بووە بلۆک بارکە لە سەد ئافرەتا ئافرەتێک ناتوانێت بلۆک بارکە و ئەگەر بیشتوانێ ئەو دانەیە ئەگەر بشتوانێت زۆر زەرەری پێگەێنێ ئەگەر بەردەوام بێ مدەتێک لەسەر ئەو کارە. کەوابوو ئیشی پیاو جیایە و ئیشی ئافرەت جیایە. لەلایەنی دەروونیەوە عاتیفە و سۆز و ئەوانەوە خوای تەعالا ئافرەتی بە شێوەیەک دروست کردووە کە جێگای مناڵ بێت و بتوانێت مناڵیش پەروەردە بکا. بە هەمان شێوە پیاویشی بۆ ئەوە دروست کردووە کە ئیشە قورسەکان بکا و هەندێک شت هەیە لەم دونیایە خۆشەویستەکانم ئەگەر پیاوی بۆت نەبێ ناکرێ بۆ نمونە ئێسە کەسێک زەلامێک زەلامێک ئەکوژێ لە ناحەقا بڕیاری شەرع و یاسا و هەموو هەموو ئەو یاسا دنیایانەیشی کە هەیە بڕیارەکە ئەوەیە کە بکوژرێتەوە مادام بە ناحەقە کوشتێتی ئەبێ بکوژرێتەوە دەی فەرموو دەگمەن ئافرەت ئەتوانێ ئەو پیاوە بکوژێتەوە کە مستەحەقی کوشتنیشە. چونکە سۆز و عاتیفەی ئافرەت وایە بیر لە دەیەها شت دەکاتەوە پێی ناکرێ خوا وا دروستی کردووە ئەگەر وا نەبوایە نەیەتوانی مناڵ پەروەردە بکا مناڵ پێ بگەیەنێ خوای تەعالا ئەو سۆز و عەتفەی لەوا دروست کردووە بەڵام پیاوان زۆرینەیان دڵیان تەحەمولی ئەوە ئەکا و دڵڕەقیەکیان تیایە بتوانن هەندێ ئیش جێبەجێ بکەن ئەمە لایەنی نەفسیەوە لە لایەنی جەستەییشەوە خۆ خۆ دیارە و ئەمجا فەرقەکە هەر دیاریشە ئافرەت تەماشاکە مناڵی ئەبێ بەڵام پیاو مناڵی نابێ خوای تەعالا بەو شێوە دروستی کردوون ئیتر ئەگەر کۆمەڵە خەڵکانێک هەوڵبدەن بڵێن ئەبێ یەکسانی هەبێ لە نێوانی پیاو و ئافرەتا تەبعەن ئەمە هەر کارێک ئەمە قسەیەکی زۆر زۆر غەڵەتە یەکسانی بوون یعنی مساوات لە نێوانی پیاو و ئافرەتە ئەمە قسەیەکە بێ عەقڵەکان ئەیکەن عاقڵەکان نایکەن ئەی ئێمەی مسوڵمان ئەڵێن چی؟ مساوات لەلای ئێمە نییە. ئەی چی هەیە لەلای ئێمە؟ لەلای ئێمە ان اللە یامر بالعدل والاحسان، لەلای ئێمە دادگەری هەیە، دادگەری هەیە، چاکی هەیە، چاکویستی هەیە، لای ئێمە مساوات نییە، یانی مساوات مەبەستمان لە بەینی دوو شت وەکو یەک نزیک بن لە یەکەوە. لەوانەیە بڵێن باشە مامۆستا فەرقی چییە یانی مساوات، یەکسانی، لەگەڵ دادگەری، عەدالەت، یانی فەرقەکەی چییە؟ فەرقەکەی ئێسە من بە نمونەیەکی بچوک بۆت ئەهێنمەوە. تۆ لە ماڵەوە مناڵت هەیە گەورەیە تەمەنی گەیشتۆتە حەدی زانکۆ، ئالەیەکی زانکۆ، مناڵیشت هەیە تازە پێگەیشتووە پۆلی یەکی ئیبتیداییە، ئایا تۆ ئەتەوێ تەبعەن پارەیان بەیتێ بۆ ئەوەی هەرکێ بڕوا بۆ دەوامی خۆی، ئایا یەعنی ئەم شتە گونجاوە تۆ هەر یەکیان پێنج هەزاری پێ بدەی؟ مناڵە بچکەکە کە پۆلی یەکی ئیبتیدائیە و ها لە مەدرەسەیەکی ئیبتیدائیە پێنج هەزاری بەیتێ بڵێی بۆ ئەوەی یەکسانی بێ فەرق نەبێ لە بەینی ئەمە و ئەوەیە و کوڕەکەش کە ها لە زانکۆ یا کچەکەت ها لە زانکۆ هەر تۆ پێنج هەزاری بدەیتێ؟ هەمووتان ئەڵێن شتی وا چۆن ئەبێ ئەو ها لە زانکۆ مەساریفی قورسترە کرێ سەیارە ئەدا یەعنی ئەوەیان 5000 بێت ئەمەیان 500 کافیە. ئەمە پێ ئەوترێ عەدالەت بەڵام یەکسانی ئەوەی هەرێکی هەمووی ئەم پێنجی بدەیتی ئەویش پێنجی بدەیتی ئێ کامیان ئەگونجێ؟ بە تەئکید هەمووتان وا ئەڵێن. مەسائیلی ژن و پیاویش بە هەمان شێوەیە، نێر و مێیش بە هەمان شێوەیە خۆشەویستەکانم. یانی ئەگەر ئێمە بمانەوێ بڵێین ژن و پیاو یەکسانن وەڵاهی زوڵم لە ئەوان ئەکەین. هەندێک کار هەیە هی ژنە بیدەینە سەر پیاوە بە تەئکید کارەکان نابەجێ دەرەچێ و ناڕێک دەرەچێ و لەنگ دەرەچێ. هەندێک کاریش هەیە هی پیاوە بیدەینە سەر ژنە بە هەمان شێوە شتەکە لار دەرەچێ و لەنگ دەرەچێ و تێکەچێ. بۆیە هەر کەسێ خوای تەعالا بۆ پیشە و ئیشی خۆی دروستی کردووە و ئەمە لە دنیایشا هەرچی بێدینیش هەیە ئەمە تەتبیق ئەکەن. بەڵام کاتێ دێتە سەر قسە کردن سێر ئەحکامەکانی شەریعەتی ئیسلام زوانیان ئەوەنە درێژە بێ و دەس ئەکەن بە باسی یەکسانی. فەرموون لە چی دنیایە لە کوێی دنیایە لە وەرزشەکانە بۆ نموونە ژن و پیاو بەرامبەر بە یەک ئەوەسن بۆ نموونە لە بەرزکردنەوەی رفع الاثقال، لە یاری تۆپ تۆپێن، لە یاری بالە، هەر یاریەکی تر سەیرەکەی تیپی ژنان جیایە و تیپی پیاوان جیایە، ژنان لێت ژنانە یاریەکەن و پیاوانیش لێت پیاوانە، چونکە هیچ ئافرەتێک ناتوانێ ئەو قورساییە هەڵبگرێ کە کە پیاو پێی هەڵەگیرێ، بۆیە ئەگەر بیانخەیتە بەرامبەر یەک هەر پیاوان ئەیبەن و زوڵمە ئەمە، هەر لەوێیا سەیرەکەی یەکسانی نامێنێ. ئەوان ئەزانن ئەمە شتە نابێت یانی شتی وا نابێت بەڵام کاتێ دێتە سەر باسەکان هەندێ باسی شەریعەت هەیە هەندێ باسی ئەحکامی شەریعەت هەیە لەوێ زوانیان درێژەیە بە تایبەت دژ بە ئیسلام. یەکێک لەو وەرزشکارانەی کە وەرزشی ڕاکردن وەرزشکارێکی ڕاکردن بڕیار ئەدا ئافرەتێک ئەخوازێ ئەویش هەر ئی ڕاکردنە موعجەب ئەبێ پێی و لە هینێکا لە ئۆلەمپیادێکا ئەیخوازێ هەرتوکیان وەرزشکاری عالەمین ئەم ئافرەت و ئەو پیاو لە ڕاکردنە دوای خواستنی بە دوو مانگ تەڵاق لێدا کاتێ پرسیاری لێکەن ئەڵێن تۆ بۆ تەڵاقت دا ئەڵێ بابە من پیاوم خواستبوو ژنم نەخواستبوو من پیاوم خواستبوو ئەمە جەستەی هەر وەک پیاو هەڵکەوتووە ئەوەنە وەرزشی ڕاکردنۆمانەی کردووە بۆتە پیاو. ئیتر خۆ من تەبیعەتم ناچێتە سەری بۆیە لێی جیا بێتەوە. هەر جنسێک بۆ ئیشی خۆی کراوە. تۆ زوڵم لە ئافرەتەکەی کە هەندێ ئیش بەیتە سەریا کە ئیشی ئەو نەبێ. لەبەرئەوە خۆشەویستەکانم ئەم بابەتە بابەتێکی زۆر زۆر گرنگە و پێویستە ئێمە بزانین. وليس الذکر کالانثی، وە تەبعەن لەسەر ئەمە دەیەها ئایەت لە قورئانا هاتووە باسی ئەو ئەحکامانە ئەکات کە ژن و پیاو لە یەک جیان. خوای تەعالا ئەفەرموێ، الرجال قوامون علی النساء بما فضل اللە بعضهم علی بعض. لە مەسەلەی ئیدارەی ماڵا، سەرپەرشتیاری ماڵە، ئیدارەی ماڵ وەکو عام، وەکو گشتی، پیاوان کراونەتە بەڕێوبەری گشتی، ئافرەت جێگرە. چونکە ئەغلەب ئەو ئیشە ئیشی ئەو بەڕێوبەرایەتیە، ئەو سەرۆکایەتیە ئیشی پیاوانە. ئەمەش مەعنای ئەوە نییە هەر ئایەتەکە دوای ئەوە ئەوە ڕوون نەکاتەوە مەعنای ئەوە نییە زوڵمە لە ئافرەت و بەشەکەی دراوەتە پیاو، خوای تەعالا ئەفەرموێ بما فضل اللە بعضهم علی بعض، خوای تەعالا هەندێکیان فەزڵ دا بەسەر هەندێکیانا، هەندێ ئیشی تر هەیە ئەدرێ بە ئافرەت هەندێ ئیش تر هەیە ئەدرێ بە پیاو، ئەمە ژیان وا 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 ئەڕوا هەر یەکێ ئیشی خۆی بکا و هەر یەکێ بە کاری خۆی هەڵسێ، ئەگینا ئەگەر وا نەکەین. ئەوە زوڵم ئەکەین. ئەم فەرقە لە زۆربەی ئەو شتانەی کە پێویستە بە جیا پێویستی بە جیاوازی هەیە، شەریعەتی ئیسلام کە شەریعەتی خوایە کە خالقی ژن و پیاوە، خالقی نێر و مێ، خوای تەعالا لە هەر شوێنێکا بزانێ کە پێویستە هی ئەم جیا بێ و هی ئەو جیا بێ خوای تەعالا جیای کردۆتەوە. جا ئەو مەسئەلە زۆر زۆر گرنگە دەیەها ئایەت و دەیەها حەدیثمان لەو بارەیەوە هەیە بەڵام من بۆ ڕوونکردنەوە بۆ وەڵامی ناحەزانی ئیسلام لەسەر دوو بابەت ئەدوێم، دوو بابەت کە ئێسا لە دنیایا باسی لەسەر ئەکرێ و کراوەتە وەکو چۆن بێژی خاڵێک بۆ دژایەتی کردنی ئیسلام، بابەتی مەسەلەی میراث و مەسەلەی شایەتیدان. مەسەلەی میراث دەمی هەر مولحیدێکی بێ دین ئەکەیتەوە، دەمی هەر کەسێک ناحەز بەرامبەر بە ئیسلام ئەکەیتەوە ئەڵێ لە ئیسلاما پیاو دوو ئەوەنەی ئافرەتە با، ئەمە چۆن ئەمە چی عەدالەتێکە؟ تەبعەن خۆشەویستەکانم یا تێنەگەیشتووە هەر تێنەگەیشتووە نازانێ بیستوێتی لە خەڵک ترەوە قورئانی نەخوێندۆتەوە حەدیثی نەخوێندۆتەوە بابەت میرات هەر نازانێ چیە یا کابرا ناحەزە ئەزانێ بەس ئەیەوێت تانە با لە ئیسلام و گومان لە دڵی مسوڵمانانا دروست کا بەرامبەر بە دینەکەیان ئەگینا ئەم بابەتە بەو شێوە نیە ئەم بابەتە چەند چەند حاڵەتێکی هەیە حاڵەتی وا هەیە پیاو لە ئافرەت زۆرتر ئەبا لە مەسەلەی میراث حاڵەتی وا هەیە پیاو و ئافرەت یەکسان وەرەگرن لە مەسەلەی میراث حاڵەتی وای هەیە ئافرەت لە پیاو زیاتر وەرەگرێ، حاڵەتی وایش هەیە ئافرەت میرات وەرەگرێ و ئەسڵەن پیاو بێبەش ئەکرێ لێی. یانی عەجایەبە ئەم قسە. تەبعەن ئەمە عەجایەبە چونکە نە مەلاکان باسی ئەکەن و نە دوژمنانی دینیش ئەمە ئەزانن. یانی مەسئەلەی میراث ئاوایە خۆشەویستەکانم. هەندێ بابەت هەیە کە ئەگەر پێویست بکا بە پێی پێویست خوای تەعالا بەشی پیاوی زیاتر داناوە لە ئافرەت بۆ نمونە خوشک و برایەک لە ماڵەکە باوکیان ئەمرێ یا دایکیان ئەمرێ کوڕەکە دوو ئەوەنەی کچەکە ئەبا ئەمە لەم بابەتە بۆچی وایە لەبەرئەوەی خۆتان ئەزانن دیارە لە ئیسلاما نەفەقەی ئافرەت کچ حەتا لە ماڵی باوکا بێ لەسەر باوکە کە ئەگەر باوک نەما لەسەر برایە و مەجبورە و ئەگەر نەیدا پێ مەحکەمەی لێ ئەگرێ و بە زۆر ئەبێ بیدا ئەگەر ئەو کچە دەوڵەمەنیش بێ هەر شەرعەن مەگەر خۆی وەری نەگرێ ئەگینا وەکو شەرعەن نەفەقەی لەسەر ئەو کچەیە ئەو کچە شوو بکات نەفەقەی ئەکەوێتە سەر مێردەکەی بەیانی ئەگەر مێردەکەی مرد یا تەڵاق دریا هاتەوە هەم ئەکەوێتە سەر براکەی یەعنی ئەو برایە حەتا ئەو ڕۆژە ئەمێنێ پێویستە خوشکەی خزمەت کا با براکە فەقیریش بێ خوشکەکە دەوڵەمەنیش بێ. یەک دینار داوا ناکرێ لەو کچە سەرف کا وەک شەرعەن بەس کچەکە خۆی کچێکە ئەڵێ من هاوکاری براکەم ئەکەم ئەوە مەوزوعێکی ترە وەک باس شەرع ئەکەم باس ئەحکامی شەرعی ئەکەم ئێ لەم حاڵەتە ئیسلام کە ئەمەی داناوە لەو لاشەوە ئەوەی داناوە کە ئەم کوڕە ئەو ئەرکانەی گشتی ئەکەوێتە سەر بۆیە بەشی کوڕەکە لێرە لە بەشی ئافرەتەکە زیاترە ئینجا کوڕ کاتێک ئەیەوێ ژن بێنێ ئەبێ مەساریفێکی زۆر بکا بۆ ژن هێنان. ئێستا لەم کاتە هەر گەنجێ ژن بێنێ نزیکەی دەفتەرێکی ئەڕوا یانی بێجگە لەوەی کە مەساریفی ئەو ژنەشی ئەکەوێتە سەر بەڵام کچ کە شووەکە مارەیشی پێدەن نەک ئەڕوا مارەیشی پێدەن و لە ماڵیش و هاوکاریش ئەکرێ و یانی ئەم مەسەلەکە ئاوایە لەبەر ئەوە شەریعەتی ئیسلام دادگەری پاراستووە لەیرە حەقی ئەو بە ئەوە نادا بەڵام لە هەندی حاڵاتی ترا وەکو باسمان کرد ژن زیاتر وەرەگرێت تا پیاو. لە هەندێ حاڵاتی تر هەیە وەک یەک وەرەگرن و هەندێ حاڵاتی تریش هەیە کوڕ ئەسڵەن یا پیاوەکە هەر وەری ناگرێ بەڵام ژنەکە وەرەگرێ و نمونەکانیشی ئێستا عەرزتان ئەکەم. نمونەی ئەوەی کەوا طبعا نمونە زۆرە بەس من هەر یەکی نمونەیەک بۆ بۆ دڵنەوایی ئێوە باسی ئەکەم. مەسئەلەی ئەوەی کە ئافرەت و پیاو وەکو یەک وەرەگرن مەسئەلەی ئەوەی کە ئافرەت و پیاو وەکو یەک وەرەگرن لە مەس هەر لە دوای ئەو ئایەتە کە باس خوای تعالی باس ئەوە ئەکا ئەفەرموێ للذکر مثل حظ الانثیین هەر یەکسەر هەر یەکسەر جا من زۆر جار بە بە برایانم ئەڵێم بە تەلەبەکانم ئەڵێم بە خۆشەویستەکان ئەڵێم ئەڵێم هەر بابەتێک لە قورئانە یا لە حەدیثە دوژمنان هێنایانەوە بۆ بۆ ئەوەی دژایەتی ئیسلامی پێ بکە تو بڵێ ئایەتێک ئەهێنێتەوە یان حەدیسێک دێنێتەوە تو بڵێ تەواوی کە ئایەتەکە تەواو کە یا حەدیسەکە تەواو کە هەر لە ناو ئایەتەکە یان لە ناو حەدیسەکە سبحان اللە جوابی تیایە بەس ئەمە ئیشارەیە تۆ بۆ نمونە کابرایەک دێ ئەڵێ فویل للمصلین ئەڵێ کاکە تو بۆ نوێژەکەی ئەو نیە خوا لە قورئانا ئێژێ وەیل بۆ نوێژگەران. تۆ بڵێ ئایەتەکە تەواو کە، دە ئایەتەکە تەواو، ئایەتەکە تەواو کە، سورەتەکە تەواو کە، فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون، یەعنی وەیل بۆ ئەو نوێژگەرانەیە کە گوێ بە نوێژەکانیان نادەن، نەک بۆ ئەو نوێژگەرانەیە کە نوێژەکانیان وە مەزبووت ئەگرن. تۆ دێی ئەتەوێ من بخەڵەتێنی. جا لێریشە هەر ئەو ئایەتەی کە باس میراتەکا کە ئەفەرمێ کوڕ دووقاتی هەر ئەو ئایەتە یەکسەر بڕۆ. تەبعەن خۆی دوو ئایەتمان هەیە لە قورئانا بە تەفاسیل باسی میراتەکا بە تەفاسیل ئایەتی یانزە و دوانزەی سورەتی نیسا. جا مەسئەلەی کە ژن و پیاو وەکو یەک ئەبەن خوای تەعالا ئەفەرمێ ولأبويه لكل واحد منهما السدس، ئەفەرمێ ئەگەر کەسێ مرد دایک و باوکی هەبوو دایک و باوکی هەر یەکێ شەشێک ئەبەن، مع العلم ئەمە ژنیشە ئەو پیاوە هەر یەکێ شەشێک ئەبەن وەکو یەک ئەبەن. تۆ ئێستا ئەگەر دایک و باوکت مابێت و تۆ مردی هەر یەکیان شەشێک ئەبەن، لە هەندێ حاڵاتە هەر یەکیان شەشێک ئەبەن وەکو یەک ئەبەن. و لە چەندین حاڵەتی تر ئاوا یەکسانی هەیە لە بەینی ژن و پیاو. لە حاڵەتی وا هەیە کە ئافرەت لە پیاو زۆرترە با بۆ نموونە خوای تعالی لە قورئانا لە سورەتی نیسا ئایەتی یانزە فەرمێ ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد. ئەگەر طبعا ئەگەر تەماشا بکەی بابەتەکە چۆنە، ئافرەتێک ئەمرێ ئەم ئافرەتە مێردی ماوە باوکی و کچێکی هەیە، مێرد ئافرەتێک مرد وەرەسەی هەیە دەوڵەمەنە، مێردەکەی هەیە ماوە باوکیشی و کچێکیشی هەیە تەنیا کچێ. ئەگەر تەماشاکەی ئەم بابەتە تەبعەن ئەمە تەقسیم ئەکرێت لەسەر دوانزە، ئەکرێتە دوانزە بەش و موڵکی ئەو ئافرەتە، تەسەورەکەن چەنێکی بەری کچەکە ئەکەوێ، ئەوە کچە. شەشی هی کچەکەیە سێی هی پیاوەکەیەتی چونکە پیاوەکەی ڕبعێک ئەبا کچەکە نیوە ئەبا و باوکەکەشی یعنی باوکی با بڵێین کچەکە ژنەکە کە مردووە باوکی مردووەکە دوو ئەبا بەڵام باقیەکەشی بۆ ئەو ئەمێنێتەوە ئەویشە بێ بەسێ یعنی ئەو کچە کە کچە بە بەشی دوو پیاو ئەبا نەک بەشی پیاوێ بەشی دوو پیاو کە مێردی یانی باوکی با بڵێین خۆی یان مێردی دایکی و بەشی باپیریشی لە هەردیان ئەوەنەی هەردیان ئەبا. ها تەماشاکەن یانی ئەم درۆیە کە چەند ساڵە مسوڵمانانی پێ غەڵەتێنرێ کەوا ئەڵێ حەقی با بڵێین وا باسەکرێ کەوا دائیمەن ئافرەت کەمتر ئەبا لە پیاو یا نیوەی پیاو ئەبا. هەروەها لە شوێنی وا هەیە ئەسڵەن هەر هەر پیاوەکان نایبەن بەس بەشی ژنەکە ئەکەوێ بۆ نموونە کابرایەک ئەمرێ لە دوای خۆی کچێکی بەجێ بەجێ ئەمێنێ ژنێک و باوکێک و برایەک باوک و برایەک تەماشاکەن ئەمە چۆن دابەشەکرێ ئەمە دابەشەکرێ لەسەر هەشت ماڵەکە کرێ بە هەشت بەشۆین ئەم پیاوە کچەکەی بە تاک و تەنیا نیوەی ماڵەکە بە. هەر ڕێک یەک لەسەر چوار ئەبا یانی لە هەشت بەشە چوار بەشی هی کچەکەیە. تەماشاکەن خۆشەویستەکانم ژنەکەی یەک بەشە با لە هەشتا یەک بەشە با باوکی سێ بەشە با ئەی براکەی براکەی هیچ نابا بێ بەشە بێ برای قەزمان برای پیاوەکە مامە یانی ئەبێتە مامەی با بێژین کچەکە تەماشاکە لەیرە کچ هەر هاتە دنیاوە یەکسەر برای ئەو کابرا مردووە بێ بەشەکە ئەی ئەمانە بۆ باس ناکرێ؟ بەس ئەوان مەبەستیان لەم قسانە تا ئێستا ئێمەیان پێ خەڵەتاندووە بەس بۆ ئەوەیە کەوا تەعن لە ئیسلام بدەن تانە لە ئیسلام بدەن من و تۆ بخەنە گومان لە دینەکەمان و تەبعەن لەسەر ئەم بابەتانە زۆر زۆرە لە هەموو شەریعەتی ئیسلامە لە چوار حاڵەتە پیاو حسەکەی زۆرترە لە ئافرەت لە چوار حاڵەتە بەڵام باقی حاڵەتەکانی تر هەر هەموو یا یەکسانە یا ژن زۆرتر ئەبا لە پیاو یان ئەسڵەن پیاو هەر بێ بەشە بێ لە مەسەلەی شایەتیدان خۆشەویستەکان دێن ئەڵێن ها لە ئیسلامە شایەتی پیاوێ بەرامبەر بە دوو ژنە. ئێمە ئەڵێن کاکە ئێوە وەڵڵاهی زۆر سەیرن ئێوە قورئان ناخوێننەوە. ئێوە لە دینی ئیسلام تێنەگەیشتوون بەڵام زوانتان درێژە. مەسەلەی شایەتیدانیش بە هەمان شێوەیە، هەندێ مەسائیل هەیە تایبەت بە پیاوان یا زۆرترین حاڵەتی هی پیاوانە، خوای تەعالا لەو حاڵەتانە فەرموویەتی پیاو تیایا شایەتی بدە، ئەی ئەگەر پیاو نەبوو؟ فەرموویەتی وەکو ناچاری. دوو ئافرەت لە جێی پیاوێک. ئەوە لە حاڵەتی معامەلات و لە حاڵەتی زیاتر بازاڕ و ئەوەی کە زۆرتر پیاو خەریکێتی. هەندێ حاڵاتی تر هەیە خۆشەویستەکانم کە زیاتر ئافرەت تیایا خەریکە ئەسڵەن پیاو هەر تیایا شایەتی نادا شایەتیەکە ئەبێت تایبەت بێین ئافرەت. ئەگەر مەجالی پیاویش بدرێ شایەتی تیا بدا شایەتی ئافرەتەکە وەبەرترە. بۆ نمونە مەسائیلی حەیض و نیفاس و ئەو مەسائیلانەی کە تایبەتن بە بواری ئافرەتان عیددە و ئەوانە. هەندێ مەسائیلی تر هەیە خۆشەویستەکانم یەکسانە پیاو و ئافرەت تیایە لە شایەتیدانە بۆ نمونە بینینی مانگ خوای تعالی فەرموێ فمن شهد منکم الشهر فلیصم ئیتر نەیوتوە ئەمە ئافرەت بێ یا پیاو بێ ئافرەتێکیش ببینێ هەر ئەبێ ڕۆژوو بگرێ پیاوێکیش ببینێ هەر ئەبێ ڕۆژوو بگرێ شایەتی دانەکەشیان هەر وەکو یەک وایە لە هەنێ مەسائیل تریشا هەیە شایەتی دانی وەکو باسم کرد شایەتی دانی ئافرەت وەبەرترە بۆ نمونە ئەگەر پیاوێک هات لە مەحکەمە شکاتی کرد وتی من ژنەکەم خیانەتی لێم کردووە ئەمە هەیە لە شەریعەتی ئیسلامە پێی وترێت لیعان بابەتێکی گرنگە هات وتی ژنەکەم بینیمە لەگەڵ پیاوێکی ترا خوا پەنامان بدا و پەنای هەمووتان بدا هەموو مسلمانانیش بدا حاڵەتی وا هەیە لە شەریعەت لە مەحکەمە هەیە هات شکاتی کرد طبعا دوای تحقیقات و ئەمانە و بزانم ئەم پیاوە شایەتی هەیە طبعا شایەتی نییە لەوێ چوار جار سوێنە خوا لەسەرەوەی کەوا پیاوە ژنەکەی دیە خیانەتی کردووە و شێوازەکەی لە مەحکەمە هەیە دوای ئەوە یەکسەر حاکم بڕیار نادا عقوبەی ئەو ژنە بدا بە شایەتی دان و بە سوێن خواردنی پیاوەکە بە تەنیا نا حاکم بانگێکە ئەڵێ فەرموو تۆش سوێن بخۆ ئەگەر نەت کردووە سوێن بخۆ بڵێ من نەم کردووە چوار جار وەکو چۆن ئەو سوێنی خوارد چوار بە لەفزێک و دوای پێنجەمیان بە لەفزێکی تر بە هەمان شێوە ژنەکەش بۆی هەیە بە هەمان شێوە چوار جار بە شێوەیەک و ئاخرەکەشی بە شێوەیەکی تر و قسەی ژنەکە لەو کاتە ئەخواتەوە. شایەتی ئەو وەبەرترە. بۆیە خۆشەویستەکانم ئەم مەسائیلانە دەیەها ساڵە دوژمنانی ئیسلام ئەیانەوێ ئێمەی پێ فریو بدەن، لە ڕاستیا ئەگەر ورد ئەبیتەوە لێی، ئەگەر ئەڕۆیتە ناو قولایی مەوزوعەکەوە سەیرەکەی ئەمە گەورەترین حیکمەتی تیایە. خوای تەعالا کاتێ خەڵقی خەڵق کرد زوڵمی لە هیچ کەسێک نەکرد وە پێویستی بە زوڵم نیە کاکە خوا بۆ زوڵم لە ئافرەت بکا بۆ زوڵمی لێ بکا ئەم شەریعەتە شەریعەتی خوایە خوا خۆی ئافرەت و پیاوی خەڵق کردووە ئەی بۆ ئەڕوا زوڵم لە ئافرەتەکە ئاخر بۆ زوڵمی لێ بکا ان الله لا یظلم مثقال ذرە خوای تعالی یەک مسقاڵە زەڕە زوڵم ناکا لە دینی ئەوە زوڵم نییە لە ئەحکامی ئەوە و شەریعەتی ئەوە زوڵمی نییە. یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ڕەحممان پێ بکەی هیدایەتمان بدەی نوری ئیمان بخەیتە دڵەکانمانەوە مۆفەقمان بکەی سەرکەوتوومان بکەی دامەزراومان بکەی لەسەر دینەکەمان یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەو نەخۆشانەی کە داوای دوعای خێریان لێ کردووین یاڕەبی خوایە ڕەحم بە مردووەکانمان بکەی یاڕەبی خوایە ئەو موسڵمانانەی کە کێشەیەکیان هەیە ناڕەحەتیەکیان هەیە هەیانە گیراوێکی هەیە بە ناحەق گیراوە یا ڕەبی خوایە ڕەحمی پێ بکەی دەربازیان بکەی یا رب العالمین داوای دوعای خێریان لێ کردوون بۆ گیراوێک ئێوەش دوعای بۆ بکەن خوای تعالی دەربازی بکا و ڕەحمی پێ بکا یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت کوردستان لە بەڵا و موسیبەت بە دوور بگری یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت خوایە یا ڕەبی خوایە ئیسڵاحی حاڵمان بکەی یا ڕەبی خوایە ئیسڵاحی حاڵمان بکەی یا رب العالمین یا ڕەبی خوایە ماڵ و مناڵمان ساڵح بکەی یا ڕەبی خوایە لە خراپە و لە فەساد بە دوورمان بگری ئامین ئامین.